زبعانە بەس مەدانی ماتۆڕان لێرە خەڵک ماتۆڕ دەکرێت دەفرۆشی و دارە مرور بخۆی لە بەسرا دێ ماتۆڕانە لە بەسرا دێت تێرانە لە بەسڕەش مەنەفێسی نییە یەک ئەوراقی هەیە ئەوراقەش لێرانە ناخواتن تێدەگەی ئەگە حکومە لێ بگەڕکێتن مەنەفێسە شتانە هیچ کێشە نابێت ڕەقەمیش دەکرێتن بەس لەوێ هەموو بە قاچاق دێتن گومرگ ناکردن ئەو شتانە ناکردن هەموو بە قاچاق دێتن هەموو ڕۆژێ بە تایبەتی ئێمە لێرەکردن فرۆشت نەگەین بە تایبەت لە هەفتەیەکی لا جومعانە قەرباڕغە کەپسە سیارە مەجان لە پێشدا بڕوە هەمووی دێ هەیە دەکڕی هەیە چەرچیە هەیە بۆ خۆش خۆی دێ پیاسەکە جشنەکە خۆشە وەزگەلێکیاکە خۆشم چونکی خەڵکی مە هەمی هاتیە بێ دەرێ بەلێ ئەم زگدانە کێ خۆشن چونکی کەچ و داکن مە هەمیل دەستێ داش دەنە ئەم هێویدارن کیچژنێن کیچژن و داکن نەش دەستێ داعش دەری راسي سالت خوشتين في عيد جين همي يزيد خاني بيروزيتا پیشەکەی ئێمە پیشەی جوانکاریە هەر سیارێک دێتە ئێرە بە گوێرەی پێویستی سیارەکە ئیشی بۆکەین هەندێک سیارە هەیە مۆدیلی نوێیە کە دە ساڵەکانی 2014 و 13 و بەرەو سەرەوە ئەو ئیشانەی بۆکەین کە سیارەکە بپارێزێت لە زۆربەی شوخت یان ئەوەی کە داعم بێ شتێک ببێ خوا نەخواستە هەندێک سیارەکان هەیە مۆدیلی کۆنن ئەوانش کە ساڵەکانی نەوەتن ئەو ئیشانەیە بۆکەین کە تۆزێ سیارەکان ئەنجام بکەین لە بازارە ڕەواجی هەبێ لە ناو پیشەکەی ئێمەیە شتێکە هەیە بۆ نمونە زۆربەی سیارەکان هەیە لایتیە گۆڕێ یان سێرەکەی سیارەکان هەیە عەتەری سیارەیە گۆڕێ کە بچمەکەی ناوەڕاستی دی بڵین یان هەیە دەعامەکەیە گۆڕێ یان هەیە کوشنەکانیە گۆڕێ تەقلیبی کوشنە جامی سیارەکانی بۆ جوانەکەین لەزگەی لێدرێ